شیرین بەهارە بەهارە بەهاری شادان بێبەرە لە ژینایی ئەخای گەل مرادان جەژن و بەهار و سەیران و خۆشی گشتی پیرۆز بێت ئایای گردن ئازادان. لێ تەربیە نەبوویە دەنگێکی بێ تەربیە. بۆ ساڵی داهاتوو من من وا ئەزانم کە مەجالێکت بدەین بۆ فرسەتی ساڵی داهاتوو بتوانین کورد لە کورساتا بەشدار لە کورد ئایدڵا بەشدار بیتەوە. زۆر سپاس. سەرچاو. هەستی وەڵا هەستێکی خۆشم هەیە بەرامبەر بە مامۆستا بەڕێزانە گۆرانیم وت توانیم گۆرانی بڵێم بەڵام بەداخەوە دەرنەچووم شەڵا بۆ ساڵی داهاتوو. وتیان بۆ ساڵێکی داهاتوو ئەوان باشتری لێزانن هەڵبەتە دەرنەچووین بۆ ساڵێکی بە هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.